ناوم سادق فەتحوڵڵا سادق تەوێڵەییم، لە دایکبووی 946م. تەقریب ئەمە من هەر لە زەمانی باوکمەوە، یەعنی من تەقریب لە مناڵیمەوە تا ئێستا خەریکم، بەڵام خۆم مستەمڕ ڕەنگە 40 ساڵە خەریک بم. مەک ئاسنگەری کوورەی کۆنە، ئاسنگەری کوورەی کۆن. ئێستا ئەمانە هەمووی تەورێنە و تەورە و داسە و زەنگنە و ئەمانە هەر هەمووی تەوراس، ئەمانە هەر هەمووی ئێستا بەکار یەن، هەر هەمووی. ئێستا بەزۆری ئەوانە بەکاریەنێ هەبوون خەڵکی لادێکان هەمووی ئەو کاتە هاتنەوە بۆ تەوێڵە هەر هەمووی هەبوو ئەو شتانە کە ئێستا هەیە بەڵام ئێستا بەزۆری زۆرە ئێستا بەزۆری خەڵکی ئەم لاولا ئەیهێنن لەم لاو لەولاوە ئەیهێنن. نەوەڵا ئەی بەڕای خۆم شوێنێکم هەیە لە لادێ ئاوا ناو باخ و دارێکە ئیتر ئەوە لەوێ بۆیە تاقەت. من حەز دەکەم بۆ ڕسوری ئیشەکەم ئەگە باوکم نەیکردایە من نەمەزانی بیکەم. مەسەل ئەم ئیشانە کە من فێر بووم هەمووی لە باوکمەوە فێر بووم تەقریب هەشت دێم بۆ یانزە یانزە ئەڕۆمەوە بۆ ئیسراحەت ئاوا دوو یەمەوە. وەڵایی لە خوا بەزیابێ خەڵک ڕازیە ئیتر نازانم. بۆ خۆشت لێی ڕازیت؟ من خۆشم خۆم درخی ناکەم لە ئیشەکەما. عەزیمە ئەمە خۆی چەورە کە ئەیدەی لەو تێغە ئەو تێغە سەلامەتە تر یانی ئەو ئاوە دامەزرێ کە ئاوەکەی دامەزرا مەر کابرا ئیتر خۆی بە زۆر یا زۆری لێ بکا ئەمە ئەگینا قەت ناپەڕێ. هەموو شتێک ئەزانم بەس چەقۆکەر ناکرێ دوو ئیش پێکەوە ناکرێ ئێستا بە زۆری من ئەم ئیشە خەریکم ئەگینا هەموو شتێک ئەزانم شت نیە نەیزانم. ئەم ئیشە کۆنە نیە ئەمە هەموو کەس حەزی لەمەیە ئێستا. ئەمە ئەم کورە نەبێ بەکەڵک نایە هەزار ساڵ چاکی کەی بە کۆسرە بەملا بەولا بەکەڵک نایێ ئیلا ئەم بڕبەنە و ئەم کورە.